خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین ئەم تەوەرەمان پەیوەستە بە لایەنی کۆمەڵایەتی و پەیوەندی نێوان خێزان و کۆمەڵگا و تاکەکانی ناو کۆمەڵگا بۆیە لەم نێوەندەیا سمینارێک ڕێکخراوە ئەم سمینارە لە ژێر ناونیشانی سیستەمی پاراستنی خێزان لە نێوان یاساکانی کوردستان و مۆدێلی سوید ئەمەش پرسیارێکە بۆ خۆی وانە سەحەر بزانین ئەم جیاوازیە چییە لەو شێوازەیە بۆیە هەموو پەیوەندیە کۆمەڵایەتیەکان بە پێی کەلتور و داب و نەریتی هەر وڵاتێک و هەر شوێنێک گۆڕانکاری بەسەرایەت. ئێمەش لەو خوایە بەزیاوێ کە کۆمەڵگایەکین زۆر پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان چڕ و پڕ و تێکەڵ بوونمان زۆر هەیە و لێبوردەییمان زۆر هەیە و خێزانمان هەیە کە توانین لە چوارچێوەی خێزانە لەسەر سفرەیەک بەیەکەوە کۆبینەوە ئەمەش وای کردووە نەریتێکی جوان و کەلتورێکی جوانمان هەبێت لەم نێوەندە ژن و ژنخوازی و تێکەڵ بوون و بە شێوازێک لە شێوازەکان مامەڵەکردنەکانمان دروستە بەڵام ئەمە ئەگەر بیبیتە وڵاتێکی وەکو ئەورو وڵاتانی ئەوروپا سێرەکی جیاوازی پێوە دیارە یعنی تاک ژیانی زۆر لێ بەدی ئەکرێ لەوانێ پەیوەندیەکان زۆر زۆر کەمتر بێ لەوانێ شێوازی ژیان شێوازێکی ئاڕاستەی تاکی هەبێت پێ گەڕان بە دوای کار و پیشە و ژیانی خۆتا بێت وەک لەوەی تۆ دانیشتی سەردانی ماڵێ بکەیت و بچی بۆ لای خوشکەکەت و بچی بۆ لای ماڵی کوڕی پورەکەت و پەیوەندیەکان چڕتر کەیتەوە ئەمە جیاوازی هەیە کەواتە ئەم سمینارە تا چەند ئەم بابەتانەی لە خۆی گرتووە و جیاوازی چییە لەگەڵ بۆ نمونە شێواز و مۆدێلی وڵاتێکی وەکو سویدە باشە ئەسڵەن تا چەند ئەکرێ ئەوەی لەوێ هەیە لێرە کاری پێ بکرێ؟ بۆ شێوازی ژیانەکە ئەڵێیت؟ ئەو شێوازی یارمەتیدانی خێزان بۆ ئەوەی کە بۆ نمونە بتوانێت کێشەکانی چارەسەر ئەمە زۆر گرنگە جا من بۆ بەو بابەتە دەستم تێکرد کە نەریتی ئێمە نەریتێکی زۆر جوان و کۆمەڵایەتیە بەڵام بەداخەوە ئەمەش هەتا کۆتا با بێ کێشە ناڕوا زۆر جار کێشەی تێکێ زۆر جار لێک دوورکەوتنەوەی تێکێ زۆر جار گرفت دروستە بێ زۆر جار ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە ئەم تەکنەلۆژیایە بۆی کاڵ کردوینەتەوە خۆشەویستی و ڕێزەکانمانەوە نییە کە بەردەوام سەردانی یەکتر کەین کەواتە ئەمانە هەمووی پەیوەستە بە ژیانی ڕۆژانەی ئێمەوە کە بتوانین کاری لەسەر کەین بۆیە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم سمینارەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو خۆزگە خۆزگە شێخ فواد بەرزنجی کە بەڕێزیان پارێزەرن لەلامان میوانە زۆر زۆر بەخێر بێ خاتوو زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوون. زۆر زۆر سپاستان زۆر ئەکەم بەخێر بێی. دەستان خۆش بێ. با باسێکی ئەم سمینارە کەین ئەم سمینارە بیرۆکەکەی لە چیوە سەری گرت و چۆنێتی هەڵسەنگاندنی بۆ نمونە پەیوەندییەکانی نێوان کۆمەڵگا و تاکەکان لە ڕووی یاساییەوە جیاوازیەکیش بکەین لەگەڵ ئەو پەیوەندیانەی لێرە و لە وڵاتی سویدە چونکە بەڕێزیش خۆت لەوێ تێکەڵی کەلتوری ئەوان بوویت بزانین چ جیاوازیەک بەدی کرێ. ڕاستە وی کە من وای کرد کە گرنگی بەم سمینارە بەم گرنگی بە سیست پاراستنی خێزان بدەم هەستم کرد بەوەی کە بەو لێکۆڵینانەی کردم و وا ئێستەش فەزایەکی دیجیتاڵی لە کوردستان هەیە وای لێ هاتبوو یانی بە داوای لێبوردنەوە لە پارێزەرەکانیش هەمووی جەختیە کردەوە تەنها لەسەر مافەکان هەندێک شتی کە ئێستا بۆ بە ڕوتینی هەمووی باسێکە پاراستنی خانمان لە ڕووی سۆشیال میدیا و هەڕەشەکان سەیرم کرد خەریک بوو کاڵ بوونەوەیەک ڕووی ئەیا بۆ ئەوەی کە هەوڵ بدەین پاراستنی خێزان ڕووبدا بەڕای من کە خێرا خێزانە پاراست تۆ تاکێک ئەهێنیتە ناو کۆمەڵگاوە منداڵێک ئەهێنیتە ناو کۆمەڵگاوە منداڵێکی تۆکمە خێزان لەوەوە دەست پێکا کە تۆ هۆشیاری یاساییش ئەی بە مناڵ ئەوە نیە کە تۆ هەموو مەوادە یاسایەکانی بۆ ڕوون بکەیتەوە تۆ ڕێنماییەکەی ڕۆژانە چۆن مافی خۆی بپارێزێ کەواتە ئێمە بێ گرنگی بەوە بدەین بۆیە پێم باش بوو گرنگی بە هێشتنەوەی خێزانەکان بدەین نەک ئەوەی کە شیرازەی خێزان تێک بەین ئێمە تەنها بڵێین وەرن بۆ دادگاکان وەرن بۆ ئەو لایەنانەی کە هاوکارتان ئەکەن لە جیابوونەوەتان لە وەرگرتنی مافەکانتان من حەزم کرد بە هەردووکیەوە تێکەڵێ بکەین هەم لێبوردەیی هەبێ لە نێوان خێزانەکان هەم مافەکانیش پارێزراو بێ تێیدا. زۆر باشە جا جەنابت هاتووی بەراوردێکت کردووە لە ناو ئەوەی کە لە وڵاتێک وەکو سوید هەیە لەگەڵ خۆمانە جیاوازیمان یەکجار زۆرە بەڵام بەڕێزت ویستوتە لە ڕاستیا ئەوەی کە جوانە بەرجەستەی کەی لێرە کاری پێ بکەی وەکو ئەوێ ئەوێ چی ئەکەن بۆ ئەوەی کە لە ڕووی یاساییەوە هاوکار بن خێزان ئەو توکمەیەی بپارێزێت چون ئەزانین وەکو خۆمان نیە پەیوەندیەکانی ئەوان ئێمە لە دێر زەمەنەوە گەرموگوڕیەکەمان هەبووە ئەوەیشی تۆزێ دڵمان پێی خۆشە هەر و گەرموگوڕیەمانە بەداخەوە خەریکە سارد دەبێتەوە ئەوان چی ئەکەن؟ من نەهاتووم ئەوروپا بۆ خەڵکی خۆشەویست کەم بیکەم بە بەهەشتێک هاتووم ئەتەوێت نموونەکانی بهێنیت ئەوەی خاڵی بەهێزە لێرە کاری پێ بکەین. هاتوومەوە بکەم بۆ نموونە ئێمە منداڵ بۆتە. یاریەک لە بەینی دایک و باوکەکان وەکو چەکێکی لێ هاتووە هاتووم بە شێوەیەکی لێ بکەم هەم خانمان هەم پیاوان شێوەیەک نەبێ خانمەکە بڵێ من بژێویەکەم لەسەر ئەم هاوسەرەکەمە من پێوەی ئەبەسرێمەوە گە بڕۆمە دەرەوە لە ماڵی هاوس هاوسەرەکەم لای باوکم ڕەنگە بژێویم نەبێ هاتووم بڵێم با خانمانیش بژێویەکی سەربەخۆیان بۆ دابین کرێ و لە یانی هەمان کات حکوومەت دابینی بکا بەڵێ ئەکید مەبەستە؟ و لایەنانەش کە بەردەوام کارەکەن بۆ مافی ئافرەتان ئەوە لەلایەن منێکەوە بە تاکی تەنیا ناتوانم بەڵام هاتووم بڵێم با لە مەسەر ئەمانە کار کەین لەسەر شتە ڕوتینەکان کار نەکەین باشە. وە لە هەمان کاتەوەی کە من بە هەمیشەیی پێی بێتاقەتم پێی دڵتەنگم ئەوە بوو کە منداڵ وەکو مافێکی سەربەخۆی نییە لە نێوان خێزانەکانا منداڵ خەریکە وای لێ لە نێو دادگاکانیشا ئەچنە نێو دادگاکان ئەبێ یەکەم شت ئێمە هەوڵ بەین بۆ پاراستنی منداڵ خێزان لە ڕووەوە دەست پێکا کە تۆ یاسا نەکەی بە چەکێک بیترسێنی پێی. باش ئێمە ئێستا تۆزێک لای خۆمان ئەم گلەییە هەیە ئەڵێن ئەو تاکانەمان ئەو کوردانەمان کە لە دەرەوەن ئەڵێن بۆ نموونە ناوێرم لە مناڵەکەم توڕە بم مناڵەکەم ئەچێ پۆلیسم بۆ هێنێ تۆزێک لەوەش گورزانین بەڵام بە قەولی جەنابت ئەوەی ئێرە ژنە بەڕێزت چۆن باسی ئەوە ئەکەی مناڵ مافی بدرێتێ بۆ نموونە لە لای خۆمان لەم دەستوور و هۆکاری ئەوەی دابونەریتە کە هەمانە. سیستەمی ئەوروپا و سوید ئەمانە خێزان بە ماوەتەوە توندوتیژی ڕوونایەت لە ساڵ 1970 وە سویدیش وڵاتانی ئەوروپاش توندوتیژی تیابوو بەڵام یاسایەک هاو بە توندی کە نابێت توندوتیژی لە نێوان خێزانەکانا هەبێ، نابێت تاکێک توندوتیژی بەرامبەرکەی بیخەیتە ناو کۆمەڵگەوە، چونکە وای لێ هەمووی توندوتیژیە دووبارە ئەبێتەوە. لە ئەوروپا، لە سوید، لە هەموو وڵاتەکانی دەرەوەی کوردستان ڕێگە پێدراو نیە تۆ تەمبێکردن بەکار بێنیت. ئێمە گەر سەیرکەین کێشەکانی کە ڕوو ئەیا، من کێشەیەک هەبوو پێشووتر کە لە دادگاکانی کوردستان هاوسەرەکە بە هەمان شێوەی باو باپیری خۆی وایەزانی بە شێوازێکی تەمبێکردن چ بەرامبەر ژن بەرامبەر بە مناڵی ئەمە شێوازێکە خێزانەکەی بە تۆکمەی ئەڵێ لەوێ ئەڵێ سۆشیال شێنس هەیە خزمەتگوزاری کۆمەڵایەتی دەیە ئەڵێ خێزانەکان ئەبێ بە ئاشتی بمێننەوە نابێت توندوتیژی بەکاربێنرێ ئەوە هەڵە تێگەیشتنێکە ئەیانەوێ خۆیان لەوە بدزنەوە گەر شتێک ڕوویە سۆشیالیش بۆتە هۆی کە هەنی سۆشیال میدیایی بۆتە هۆی کە ئەیانەوێ لە ڕێگەی ئێوەوە کەمێک عەتف ڕابکێشن بۆ لایەنە پەیوەندیدارەکان ئەگەر مناڵەکانیشیان برا بیهێننەوە سۆشیال یەکسەر ڕاستەوخۆ خزمەتگوزاری کۆمەڵاتی هەڵناسێ تۆ مناڵەکەت بەرێ تەداخول ئەکا ئێمە شوێنێک نییە ئاشتەوایی کا لە نێوان خێزانەکانا ئێمە کاتێ reaction ەکە دروست ئەبێ ڕووداوەکە ڕوو ئەیا ئینجا دەستەکەین بەوەی خێزانەکان یەکگرتوو بکەینەوە یان یانی ئەوان پێشوەختە ئیشەکەن؟ بەڵێ ئەوەی چی کە ئەکەن گرنگی بۆ پێ ئەیدرێ نموونە؟ پێشوەختەیە پێش ئەوەی ڕووداوێک و دڵتەزێنێک ڕوو بە ئەم خێزانە لێک بترازێن، ماوەکانی پێشووترا خێزانێک هەبوون هاتبوونە دەرەوەی وڵات بەڵام کورد نەبوون ئەوانیش هەر وەکو سیستەمەکانی خۆمان بوون وایەزانی بە شێوازێک یانی بەرامبەر ژن و مناڵەکەی توندڕەو بوو مناڵەکەی هاو بۆ خوێندنگە باسی کردبوو ئێمە توێژەری دەروونیشمان هەیە ئێستا باسی ئەوەشتان بۆ ئەکەم باسی کردبوو ڕاستەوخۆ مامۆستاکەی ئاماژەی پێدابوو چونکە لەوێ دەروونیان زۆر لە مناڵەکە نزیکە بنەوە ئاماژەی پێدابوو منداڵەکە باوکی بەسەریا هاوارەکات ئێ ئەمە لایەنی دەروونیە منداڵە تێک ئەیاتەوە وەرە بیخەرە مێشکی خۆتەوە بەیانیان هاوارێکە بەسەرا بکرێت و بڕۆی بۆ داو دەوام و دەستگای و کارکردنە یا خوێندنەکە چۆن ئەبێ هەستی لێرەدا خێزانەکە تێک نایرێ یەکسەر ڕاستەوخۆ خزمەتگوزاری کۆمەڵایەتی بێ ئەم مناڵە بەرێ نەخێر پەیوەندیان پێوە ئەکات بانگیان ئەکا کۆ ئەبنەوە بزانێ چ شتێک هەیە لەم خێزانە پێویستە دەستەوەردانی تێوە بکەن و باری ئابووری و خێزانە باش نەبوو و زانیاری ئەوە نەبوو ئەو باوکە چۆن لەگەڵ منداڵەکەیا مامەڵە بکات وایە زانی بە تووڕەبوونە زانیاریکی پێشوەختە نەبوو ئێمە هیچ زانیاریکی پێشوەختەمان نیە وازانی تەنها تەمەن پێوەرێکە بۆ هاوسەرگیری؟ نا، تەمەن پێوەر نییە بۆ هاوسەرگیری. ئێمە ئەبێ زانیاری پێشوەختەمان هەبێ. ئێمە ئەبێ بزانین مافەکانیشمان چییە. ئەمانە ئەبێتە هۆی کە خێزانێکی تۆکمە. خۆشبەختانە خزمەتگوزاری کۆمەڵایەتی، socialtjänst، هاوکاری کردن. ئەو باوکە لە لایەنی دەروونی و فێری کرد چۆن مامەڵە کات و خێزانەکەش هەڵنەوەشایەوە و لە هەمان کاتیشدا لایەنی بژێویەکەی کێشەی تیا هەبوو. ئەو زمانی نەئەزانی ئیش کا، نەیەزانی چۆن بژێوی ماڵەکەی دابین کا کرێکە. لەوێش هاوخزمەتگوزاری کۆمەڵایەتی هاوکاری کرد. من ئەمەوێ بپرسم ئایا هاوکاری هیچ خێزانێک هەیە بچێ بۆ شوێنێ بڵێ من لێرە ئیشم دەست ناکەوێ نازانم چۆن چی بکەم ئێمە کە ئەچینە شەڵتەرەکان خانمەکە ئەچێتە شەڵتەرەکە یا چێتە رێکخراوێکی خانمان هی ئافرەتان ئینجا دەستەکەین بۆی کە بزانی چۆن هاوکاریان کەین هێشتا هاوکاریەکانیش بە شێوازێک نیە هەر هێشتا بە ڕوتینی ئەیبینم ئەیانەوێ شێوەیەک لە شێوەکان خێزانەکە پێک بهێنرێتەوە بە سوڵحێکی عەشایەری ئەمە باش نیە بە سوڵحێکی عەشایەری باشە تۆ خێزانەکە بەڵام ئەبێ تۆ ڕەگ و ڕیشەی ئەم خێزانە چارەسەر کەی. کێشەکان خۆی ماوەتەوە زۆر هێشتا. گرفتەکان ئەچێتە سەر. چوارچێوەی ئەوەی کە هەندێ جار زۆر جار من لە پێشەکیەکەشا وتم ئێمە کەلتورێکی جوانمان هەیە بەڵام ئەبێ لەگەڵ شێوازی ژیانیشا خۆمان بگونجێنین یانی ئێستا زۆربەی کێشەکانی ناو خێزانی خۆمان لەوانەیە هەتا ئێستاش لە ناو کۆمەڵێ عایلە و خێزانا مابێت ئەوەیە کاڵێ من باوکم ئاوا لە ناو خێزانا ڕەفتاری کرۆ بێ کوڕەکەشم ئاوا ڕەفتار کات نا ئەو شێوازەی باوکە شێوازێکی ڕابردوو بوو بەو شێوازە مامەڵەی کردووە لەگەڵ دایکتا ئێستا شێوازێکی ترە یانی ئێمە بینە دەرەوە لە کۆمەڵێک پرسیار بۆ نمونە کوڕەکە ئێستا لەگەڵ کچێکە لە تەمەنێکی گایە چەند ساڵێک تێپەڕ بووە ڕێزی یەکترەگرن ئەمە ناگەینێ کە ئیتر کوڕە بێ گەورەی ماڵەوە بێ و ژنە بێ خزمەت بکە نە هاوسەنگی خێزان ڕابگرن چونکە هەردووکیان بە پێی خۆیان مافی خۆیان هەیە کە بتوانن ئیش بکەن مافی خۆیان هەیە خۆشەویستی یەکتر بن چۆن بتوانین ئەهەم چۆن ئەڵێ لە وڵاتی وڵاتانی ئەوروپا شتێکی زۆر جوان هەیە لە وڵاتی ئەڵمانیا من بەری کەوتوم ئەڵێ ژیان سادەکەرەوە ئەکید. یانی سادەی کەرەوە شتەکان بە قورسی وەرمەگرە بۆ نمونە ئەڵێ زۆر جار ئەتوانیت بە شێوازێ لە شێوازەکان لەگەڵ ژیانا خۆ بگونجێنی کە تەنها دە یۆرۆشت پێ نەبێت نمونەی زۆر جوانیان هەیە بەڵێ. چۆن بتوانین ئەو شێوازە سادەیە لەناو کۆمەڵگای خۆمانا دروست بکەین توون و تیژی کەم بێتەوە ڕق و کینە کەم بێتەوە قسە پێ وتن کەم بێتەوە ئەمانە هەمووی بابەتی خێزانین. یەکەم دەستێوەردانی دەرەوەی خێزانەکان بەڵێ. هۆکارێکە لە ئێستەیا خۆشبەختانە گەنجەکان ئێستا خەریکە وایان لێت دوورەکەونەوە هان دەستێوەردان و تەداخولاتی خێزانەکانیان کەم کەنەوە بەڵام ئەمەش ئەگەڕێتەوە بۆ بژێوی تۆ خانمێک ئەگەر بژێویەکەی لەسەر هەر هاوسەرەکەی بێ وای لێ هەستێکی کۆیلایەتی دروست دەبێ لێرەیە کەواتە بێ ئێمە هەوڵ بەین چ خانمان چ پیاوان بژێویەکانیان سەربەخۆ بێت لێرە وای لێ هەردووکیان پێکەوە هاوکارن بۆ ژیانێک وای لێ نەیە خانمەکە بڵێ کە چوومەوە ماڵی باوکم کێ بژێویم دابین کات. خاتوو خۆزگە یەک دەردمان هەیە ئێمە هەندێک لە با بڵێن هاوسەران یان زۆریان بەڵێ. مووچەخۆرن فەقیرانە مووچەکەیان پێ نادرێت دەردەکە ئاو بابەتی وەکو مووچەش پێم تەش وتی هەیە. ئێمە ئەبێ خزمەتگوزاریەکی کۆمەڵایەتی هەبێت ئەبێت لە هەر کەرتێکی تەندروستی ئێمە گەر دەرەوەی کوردستان بێنینەوە بە نموونە لەوێ کەرتە تەندروستیەکان بەشێکی خزمەتگوزاری کۆمەڵایەتی تیایە، توێژەری دەروونی تیایە، کاتێ ئەم کەسە بێتاقەتە کێشەیەکی هەیە ئەچێ پەنای بۆ ئەبا، ئێمە زۆرینەی شتەکانمان لە نەخۆشیە بۆ نمونە هاوکاری خێزانەکان کەین کاتێ کەسێکیان نەخۆشە منداڵێکیان نەخۆشە لەمەیا بژێوێکە هاوکاریان کەین، بەڵام لەوێ کاتێ ئەبینن بژێوی ئەم خێزانە کێشەی تیایە موچەیان نیە ڕێکخراوەکانیش هاوکاریان ئەکەن کارتێکی دیاری هەیە ئەیانەنێ بچن بۆ یەکێ لە مۆڵەکان جلوبەرگ بۆ مناڵەکەی بکڕێ یاخود بۆ خێزانەکەی ئەمە خۆی لە خۆیان لایەنێکی ڕۆحی ئەم کەسە هێورەکاتەوە هۆکارەکەی وی ئێمە تەنها لەسەر شتە ڕوتینەکان کارەکەین من بەداخەوە ئەوەی کە ئەیبینم لە پارێزەرەکان کارەکەن بۆی کە عنی لە سۆشیال میدیا کەمێ ناوبانگ پەیاکەن بۆی لە شوێنێکا پار بانکێش بکرێن من نامەوێت کار بکرێ بۆمە من ئەمەوێت کار بکرێ بڵێن با بڕۆین بۆ نە تەمبێکردنی ڕوویاوە لە ژیانی منداڵیە ئێستا خاوەنی منداڵە هەستەکا ناتوانێ کێشەکەی چارەسەر کا لەگەڵ منداڵەکەشی یان پێ شەرت نییە پیاوەکە توندڕەو بێ جاری وایە خانمانیش توندڕەون ئێمە باسی ئەوەکەین خێزان بپارێزین کەواتە لێرە پێویستەکە ئێمە لایەنی دەروونیش گرنگی پێ بدەین ئێمە وازانین تەنها یاسا بە تەنیا ئەتوانێ کێشەکان چارەسەر کا دەتۆرە هەموو موادە یاساکانی پێ بڵێ لە دەرەوە گرنگیەکەی ئەوەیە گرنگی بە لایەنی دەروونیەکەش ئەدرێ کاتێ لایەنی دەروونیش هیلاکە ماندووە لایەنی دەروونیەکەش تەداخول ئەکا تۆ کە منداڵێک ئەبەنە دەرەوە لەم خێزانەیە کە ئەڵێیت وەکو نمونەیەک باسێک وتی خێزانەکان ئەڵێن منداڵەکانمان لێ سەنرێ لێرە ئەبرێتە دەزگایەکی پۆلیسەوە ببرێتە شوێنێکەوە منداڵەکە ئەترسێ بەڵام لەوێ پۆلیس نابینێ کەسانێکی شارەزا ئەبینێت دائەنیشین لەگەڵیا لایەنی دەروونی ئەم منداڵە هێور ئەکرێتەوە نەک لایەنی دەروونەکەی زیاتر بترسێ و گریانەکە لە چاویا بێتە خوار نا بە شێوازێ مامەڵەی لەگەڵا ئەکرێ هەستەکانمان کەسانێکی نزیکن لێی کەواتە ئێمە گرنگی بە لایەنی دەروونی بدەین ئێمە لایەنی دەروونیمان زۆر ئیهمال کردووە هەر هاتووین باسی ئەوە ئەکەین مەوادی یاسایی مەوادی یاسایی تەنها چارەسەر نییە لێ باسی ئەوە کە چۆن ئاشتی بێنینەوە ناو خێزانەکان نابێ بە پۆلیسێک ئەبێ بە ئاشتەواییەک. ئێمە خەریکە وای لێ فرە جەمسەری لێیە. خزمەتگوزاری کۆمەڵایەتی هەیە، ئەبینین کاروباری کۆمەڵایەتی لێرە و لەوێ. بەڵام شوێنێک هەیە ئایا خانمەکان ئاشنان؟ ئایا کاریان کردووە ڕێکخراوەکان بڵێن با هەر بە بەسیترین شەوانی دەرەوەی شار کاتێ خەریکی نانکردنە چوین بۆ لایان سەردانیان کەن لە کاتی نانکردنەکەیا پێی بڵێن ئێوە کێشەکانتا چیە شوێنێک هەیە لە شارەوانیەکان ئێمە شارەوانیەکانمان لە شوێنێکی بچوکا قەتیس کردۆتەوە با ئێمە شارەوانیەکان کاتێک ئیشەکەن لەوەشا یانی دەست کەن بۆی کار بکەن لەوەی خزمەتگوزاری کۆمەڵایەتی لە نێو شارەوانیەکانە لە هەر گەڕەکێکە خزمەتگوزارێکی کۆمەڵایەتی ئێمە هەبێ. زیاتر پڕۆژە ئاوادانکردنەوەکانە. بەڵێ ئەکید ئێمە لەوێ کۆمۆنی پێڵێن لەوێ شارەوانیەکان تەداخولی ئەمە ئەکەن ئی شارەوانیەکانن نەخۆشخانەکان بەڕێوە کاتێ تۆ ئێمە لایەن مامۆستاکانیش هیچ شتێک هەیە لە نێو خوێندنگاکانە منداڵێ بڵێ من دایکم و باوکم ئەمڕۆ کێشەیەک ڕووی داوە بێتاقەت بووم بتوانێ ڕاستەوخۆ لە ماوەی 24 کاتژمێرا سەرو خۆی ئاگادار کاتەوە خزمەتگوزاری کۆمەڵایەتی ئاگادار کاتەوە بڵێ تەداخول کە هیچ شتێکی وا هەیە لە کوردستانا؟ کەواتە ئەمە هەمووی پەیوەستە بە سیستەمەوە. بەڵێ. یانی بەشی سەرەکی یەکەم یاساکانە کە لە دام و دەزگا حکومییەکانا پەیڕەوەکرێ، بەشی دووەمی ئەوەیە کە کۆمەڵگا بەرەو ئاقارێکە با کە ئاشتەوایی تیا بێ، یانی پەیوەست دەکات بە یاساوە. بۆ نموونە پەیوەست دەکات بەوەی کە هەم تۆ بێزار نەبی، هەم پابەندیش بی بەوەی کە تۆ تیای ئەژی، ئەو شوێنەی کە تیای ئەژی، ڕێزگرتن لە مناڵە، ڕێزگرتن لە خێزانە، ڕێزگرتن لە ژنە، ئەمانە هەمووی بابەتی گرنگن. کەواتە ئێمە چۆن بتوانین یانی بۆ نمونە کۆمەڵی ڕێکخراومان هەیە بەدەر لە کاری حکومەت کۆمەڵی ڕێکخراومان هەیە بۆ نمونە ڕێکخراوی ژنانمان هەیە خانمێک لەگە هاوسەرەکەیا تۆزێ کێشیان بۆ دروستە بێ حەز ناکە ماڵی باوکی بزانێ حەز ناکە خوشکەکەی بزانێ ئەم ڕێکخراوە کەسانێکی پارێزراون وڵاتانی ئەوروپا وا کارەکەن هەم نهێنیە پارێزێ هەم لەگەڵی دانیشێ یەکێ لەو ڕێگا چارەسەرانەی کە ئەوانەی گرنە بەر بەردەوام گفتوگۆیە یانی مەناتی نیە سێ سەعات لەگەڵت دابنیشێ بەس تۆ کێشەکەو بۆ چارەسەر کە چۆن ئێمە ئەو دوایش پرسیارەکەم ئەوە بوو چۆن توانین شێوازی ژیانمان سادەکەینەوە بیبەین بۆ گفتوگۆ نەک من بیهێنم بۆ خوشکەکەمی باس کەم ئەو دەردی خۆی ڵێ ئاگرەکە زیاتر گەرم کا سێرەکەی کێشەکە زیاتر با قارێکی کە ڕۆ شتەکان بە سادە وەر ئەو بە تەجروبەی خۆی بڕوایە بڕیارەدا یانی تۆ کەسانێکی پسپۆڕ هەبێ پرسی پێ بکەیت بۆ نمونە ئێستا تۆ پارێزەری من بەڕاستی لە ئیشی تۆ نازانم بەڵام ئەگەر ئیشێکی یاسایی مەبوو پرس بە تۆ بکەم بەرەو هەڵە ناچم چۆن بتوانین ئەم ڕێچکانە بگرین؟ ئەوەی کە بە گرنگی ئەزانم هەموو کەسانەی بۆ نمونە ڕێکخراوەکانی ئافرەتان و ژنان پێویستەکە بە سادەیی مامەڵە کرێ پێویست ناکات تۆ نمونەکە لەسەر شاشە هەموو دەقەیە باسی کەی زۆر پارێزەر هەیە نمونەکە لەسەر شاشە باسەکە هەنێ نمونە باسەکەنەوە هیچ ڕووداوێک نییە کە دوو هاوسەر جیابنەوە سادەیی لە هاوسەرەکان خۆیانەوە دەست پێکا تۆ کاتێ دوو هاوسەر هاوسەرگیریەکەن خانوێک و پیاوێک سەرەتا بێ تۆ لە ڕووی یاساییەوە هۆشیارت کردبێتەوە چ مافێکت هەیە تۆ کاتێک گرێبەستێکی هاوسەرگیریەکەی چ مافێکت هەیە بەڵام نەک ئەوەی کە تۆ ژیانەکەی لێ قورس کەی بڵێی بە شێوازێ مامەڵەکە تۆ پێش ئەوەی ئەتوانیت پێش هاوسەرگیری هەر نەڕۆیتە نای هاوسەرەکەت بێ ئەوەی نەفەقە و باتێ بژێوی ژیانێ بداتێ ئەمن ژیانەکە و سادە نەکەی وەکو پێم وتی لەوێ مارەییمان نییە بژێوی داراییە کاتێ جیاش ئەبنەوە چەنێ هاوکار بوون لەوەی کە بژێوی داراییەکە پێکەوە موڵک و ماڵێک دابین کەن کەواتە ئێمە مارەیەکمان کردووە بۆی کە ژیانەکە قورسەکەین ئێستا زۆرینەی هاوسەرەکان خانمە گەنجانی ئێستا دوور کەوتنەوە لە هاوسەرگیری بۆی قورس کراوە ژیانی هاوسەرگیریەکە هەنێ ڕێوڕەسمی هاوسەرگیری ئەمە خۆی لە خۆیدا سادەیی نییە خۆی لە خۆیدا قورسی کردو کەواتە لەوێ هەنێ ڕێکار هەیە گرنگی پێ نایرێ بۆیە سادە بۆتەوە من نامەوێ بێم کولتوورێکی ئەوێ بهێنمە ناو ئێرە، ڕەنگە من هەر لە نێو سمینارەکەیا پرسیارێکم لێ کرا وتیان مەرجەکانی هاوسەرگیری چییە لەوێ؟ من مەرجی هاوسەرگیری ئەوێ ناکەم بە پێوەری ئەوێ، چونکە لەوێ زۆر کەس هەن ئێشتا مناڵیان هەیە مناڵەکانیان گەورە بووە هیچ گرێبەستێکی هاوسەرگیری نییە، کەواتە وە قورسە من بیهێنمە ناو ئێرە. لەگەڵ کەلتووری ئێمە لەوانەیە بەڵێ من باسی ئەوە ئەکەم شکۆی مرۆڤایەتی منداڵ بۆ خۆی مافێکی سەربەخۆی خۆی هەیە، منداڵ بەشێکە لە دەوڵەت، منداڵ بەشێکە لەوەی کە خۆی قەراردەری ژیانی خۆی بێ، ئێمە لە دایەنگەکەوە کارەکرێت بۆی مافی منداڵ پێی بڵێن تۆ خاوەنی چ مافێکی، من بە زۆری ئەزانم لە تەمەنی پانزە ساڵیەوە، پانزە ساڵیشم پێم زۆرە، پێی بڵێی وەرە ئەمە مافەکەی تۆیە، من هەر لە خۆمەوە پێم بڵێ، بڵێ ئەمە مافێکی تۆیە بڕۆ داوای کە، پێم شەرمە، عورف و عادەتەکەیە. کەواتە سادە کراوە لەوەی کە تۆ منداڵەکە لە مناڵیەوە فێرکەی، لە دایەنگەوە فێری مافی خۆی بکەیت، فێری کەی سیستەمێکی مۆنتیسۆریە، فێریەکەی تۆ چۆن بڕیارەدەی حەزە بەوەی بیکەی یان نا، بەڵام ئێمە وەمان لێهاتووە منداڵ بەپێی باوک و دایکەکە ڕەفتارەکا، منداڵ خەریکە وای لێیە بەپێی ئەقڵێتی گەورەکە ڕەفتارەکا، بەڵام ئێمە خۆمان ناکەی بە هاوڕێی ئەو ئەقڵێتە مناڵە بڵێین با وەکو ئەو قاڵبە ڕەفتارکەین، کەواتە ئەمە خۆی لەوەدا دەبینێتەوە. ڕێکخراوەکانیش دەبێت کار کەن بۆی کە هۆشیاری بدەن بڵێن پێش ئێوە هاوسەرگیری بکەن بزانە لایەنی دەروونیەکەتان باشە ئێمە گرنگی بە لایەنی دەروونی نادەین وازانین کە بچین سەندانی پسپۆڕێکی دەروونی بکەین ئەمە نەخۆشی دەروونیە ئێمە هۆکارەکە وێ خۆمان پێ ڕۆشنبیرە بەڵام ڕۆشنبیرن بەڵام هەنێ لایەن هەیە بێت چاکی بکەیت یاسا بە تەنها خۆی ناتوان یاسا پرد ئەبێتە چەکێک. یعنی وەکو چەکیش نابێت بۆی کە پەرژینێک دروستەکە بۆم خێزانە بە تۆکمەیی بهمێنێتەوە. ئێمە ڕاستە یاساکانی دەرەوە سۆشیال توندە ئەوەی کە پێتەڵێ توندوتیژی بەکار مەهێنە بەڵام پێتەڵێ بە ئاشتی بژین. لێرە هەندێ باوک هەیە پێی شەرمە یاخۆ هەندێک کەس هەیە پێی شەرمە لەگەڵ منداڵەکەی کاتێ چنە شوێنێکی یاری کردن پێکەوە لەگەڵ منداڵەکەی یاری کەن لە هۆڵە داخراوەکان یاری لەسەر خلیسکێنێ یانی پێیان شەرمە بەڵام تۆ بڕۆ سیستەمی دەرەوە سێرکە پێیان شەرم نییە ئەمە بووەتە هۆی پاراستنی خێزانەکە ئێمە زۆر شت هەیە خەریکە بێ بە چاولێکەری چاولێکەری ئەم سۆشیال میدیای کە ئێستا دروست بووە بۆتەوەی کە ڕەگ و ڕیشەی خێزانەکان خەریکە تێک ئەیا ئێمە بە لایەنە خراپەکەین بەکاری هێنین یانی ئێمە نابێ لایەنی خراپ وەربگرین ئەبێ و لایەنە باشە وەرگین بڵێ چۆن خێزان بە تۆکمەی بێڵینەوە ئەگە من هاتوو مافێکم خورا چۆن بڕۆم داوای مافی خۆم بکەم؟ ئێمە گەر من ژنەکە بنێرینەوە بۆ لای پیاوەکە بڵێین بژێویەکە و دابینەکە عەیبە؟ نا ئێمە بێ بێین بڵێین ڕێک و ڕیشەی کێشەی ئەم خێزانە چییە؟ لەوێ ڕێک و ڕیشەی کێشەکە چارەسەرەکە کە زانی خۆی پێ چارەسەر ناکرێت ئەو کاتە ئەمان خێزانەکە جیا ئەکەنەوە. جا خاتوو خۆزگە جەنابت باست لەوە کرد یاسا لەوێ ئەوە نیە تۆ بۆ نموونە تەنیا مافەکە بگەڕێنێتەوە بۆ تۆ ئەیەوێت تاکو بۆ یەکرێ ئەم تۆکمەیی خێزانە بهێڵێتەوە مافەکانیشام لە جێ خۆیا پارێزراوە بەڵام لە هەمان کاتا پەرتەوازە نابێ جا ئێستا ئەگەر بێینە سەرەوەی کە ئەمە کێشە هەیە لە نێوان خێزانەکانا، بەڵام پێشوەختە ئەگەر ئەم کێشەیە بەرچاوڕوونیان هەبێ، ئەم کوڕ و کچە کاتێک ئەیانەوێ بەیەکەوە هاوسەرگیری کەن، بێگومان بڕیارەکەیان دروستتر ئەبێ، بەرچاوکراوەتر ئەبن، ئەکید. بە واقعێکی زیاترەوە دێنە ناو ئەکید. ژیان. دواتر ئەگەر هاتن لە ژێر سەقفەکە تازە چاویان لەسەر کێشەکان ناکرێتەوە. ڕاستە. لەوێ چی ئەکەن؟ لای خۆمان هەندێک خول هەیە بۆ کوڕ و کچەکان ئەیکەنەوە بەڵام ئەو ڕۆژەش بخوا لەگەڵ سەرکۆ باسمان بەڵێ. کرد خۆشەویستی چاویان وا دائەخات هەر پێم وابێ سوود لەو خولانە وەرناگرن ئەوان لەوێ بۆ نمونە توانیویانە شتێ بکەن زیاتر یارمەتی کوڕ بەڵێ ئەکید پێش کچەکە ئەوەی بات گرێبەستەکە باس کەم من وەکو وتم هەنێ کولتوری وێ نامەوێ لێرە وایە بیکەم بە کولتوری خۆمان ئێمە چونکە ناڵێین بۆ قورسە. نمونە ئەوە ناکرێ لێرە ئێ. ئێمە هەندێک شتی جوانی ئەوانەیە بە سوود سوودی لێ وەرگرین بۆ نمونە لە ڕووی تەکنەلۆژیاوە ئەمانەیان سوودی لێ وەرگرین کاتە جێی خۆیەتی خاڵە جوانەکانیشیان لێرە بیهێنین بیکوردێنین لەگەڵ کورد کەلتوری ئەکید خۆمانە من بیگونجێنین. ئەمەوێ نمونەیەکە بۆ باس کەم لە فەرموو. بەریتانیا ڕوویدا خانمێک وەکو ئێرە وای ویستبوویت هاوسەرەکەی تەمبێکا پیاوەکەی هەستا بوو پەیوەندی بە خزمەتگوزاری کۆمەڵایەتیەوە کردبوو ئەمە خۆی لە خۆی ڕاستەخۆ چێتە فایلەکەتەوە هەر کەس لەوێ فایلێکی خۆی هەیە بە کوردستان تێگەیشتبوو چونکە زۆرینەی خانمەکانی ئێستا ئەو تەمانانەی خوارەوەن و شارەزایەکی باشیان نیە لە توندوتیژی ئەمانە ڕووی دا ویستویانە هاوسەرەکانیان تەمبێ بکەن دواتر هەستا خەریب خێزانەکەی تێک با کەواتە ماگەڕێتەوە بۆی ڕۆشنبیریەکەی بۆی کە تا چەند سەقافەتی ئەوەی هەیە بۆ هاوسەرگیری سەقافەتەوە نیە تۆ جل و بەرگێکی جوان لەبەرکەی و بەداخیشەوە ئەو خولەی کە تۆ باست کرد خاتوون خولێکی زۆر کەمە ئەسڵەن زۆر کات بە ناسین من کەسم ناسیوە بە ناسیر هاوسەرەکە نەچووە خانمەکە بە تاقی تەنیا لە یاد دانیشتووە گوێی لە خولەکە گرتووە خولەکەک مودەیەکی زۆر کەمە باسی تەندروستیەکە و مافە یاسایەکەت بۆ بکە ئەمە زۆر زۆر کەمە من وەکو ئاماژەم پێدا تۆ لە دایەنگەوە دەست پێ بکە تۆ کە پێت وت مافی تۆ چییە کەسێ دەستدرێژیت کاتە سەر مافەکە دەستدرێژی لایەنەکانی تر نیە جەستەیی دەستدرێژی ئەوەیە کە یەکێ مافەکەت بخوا لە شوێنێکا تۆ مناڵم لە مناڵیەوە پەروەردە ئەکەی ڕاستە. ئەو کاتە مافی خۆی ئەزانێ کەواتە ئێمە ئەبێ لە دایەنگەوە دەست پێ بکەین ئەبێ فێری کەین من مناڵەکەی خۆم ئەزانێت مافەکەی چیە ڕەنگە پێی بڵێم ئەو پەرداخە ئاوە بخۆرەوە تەمەنێکی زۆر مناڵیش هەیە بەڵام فێری ئەوە کراوە سیستێمەکە فێری کردووە ئەگەر حەزت بەم پەرداخە نەبوو خۆو بڕیاردەر بە بۆ ژیانی خۆت چونکە مافەکانی منداڵ ڕێکخراوەکانی کە تایبەت مافە نێودەوڵەتیەکانی منداڵ ئەڵێ منداڵ خاوەن مافێکی سەربەخۆیە کەواتە ئێمە لە منداڵیەوە ئەمە هێنێنە ناو کۆمەڵگەوە ئێمە لە منداڵیەوە بڵێین نە مەکە دانیشە نە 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 منداڵێکی توندڕەو دەرەچێت و ئەم منداڵەش بۆ منداڵی دوای خۆی سیستەمی سویدەوەیە کە ئەڵێ با منداڵەکان بە توندڕەو نەیەنە ناو کۆمەڵگەوە چونکە ئەم خێزانە بە توندڕەوی ئەڕوات خێزان دوای خێزان نەوە دوای نەوە بە توندڕەوی ئەڕوا ئێمە وامان لێ هاتووە وەکو باسم کرد بە شەرمی ئەزانی زۆر شت بە شەرمی ئەزانی منداڵەکە داوای مافێکی خۆی بکا خۆی ئەو شەرمەشە خاتوو خۆزگە زۆر جار زیانی بە هەموومان گەیاندووە یانی شەرمە گەر تۆ بڵێ من گرفتێکی دەروونیم هەیە یان گرفتێکم هەیە کێشەیەکم هەیە وەڵاهی نموونەیەک لە ماوەی ڕابردووە گەنجێکی هەرزەکار 14 ساڵ بووە باشە کێشەیەکی ناوە تۆ کەسێکی بە بە. توندوتیژیەکی خراپ چووەتە سەری لە پێناو چیا بەداخەوە. دەستێنانی کۆمەڵێ پارەیە بۆ برێ ئەم گەنجە لە ناو خێزانێ چەند جارێ خۆی لە ناو زیندان چاکسازیەکانە دانی پیانە من گوێم لێی بوو بەڵێ. لە یەکێک لە لە تۆڕە کۆمەڵایەتیەکان پەیجانەی کە هەیە ئەڵێ وەڵڵاهی چەند ساڵە من بە باوکم ئەڵێم ئەمە پێویستم بەمەیە پێویستم بەمەیە هەر وتوێتی وس بە هەر نییە هەر وتوێتی وس بە هەر نییە منیش ناچار بووم منیش وەکو هەموو گەنجانی تر حەزم پێی بووە وایە. پەنام بردووە بۆ شتە یانی ئەمە نمونەیەکە کە باسی ئەکید. کرد بەڵام لە لە دەرەوە ئەمە نییە لە دەرەوە وایە. واو لێ ئەکات تۆ شتەکەی ناخت دەرببڕی یانی ڕاست بۆ ئەکەیت. نمونە نمونەی کە هەیە کچێک هەیە لە خێزانەکەی ئەڵێت نامەوێت بزانم ئەو کەسە کێیە کە شووی پێکەم بەس لەم خێزانە نەجاتم بێ ڕاست دەکەیت. یانی ئەم نمونانەمان هەیە ڕاست چۆن دەکەیت. بتوانین لەم پەنگ خواردنەوەیە ڕزگارمان بێ چۆن ئەمە بتوانین هەمووی دەروونێکی ئاراممان ئەبێ هەبێ؟ social sense ێکمان هەبێ ئەها. خزمەتگوزاریی کۆمەڵایەتیمان هەبێ ئەبێ شوێنێک هەبێ هەم مافی منداڵ و لە هەمان کاتا مافی ئەو کەسانەی کە تەمەنیان لە تەمەنێکی هەرزەکاریدان تەمەنێکی مێردمنداڵییان مافەکانیان پارێزراو بێ ئێمە کاتێک گەنجێک ڕووبەڕووی ئەوە بێت هەر لەنێو سیمینارەکەیا مامۆستایەکی بەڕێز ئاماژەی بەوەدا وتی خوێندکارێکی کچ ڕووبەڕووی ئەوە بۆتەوە دەستدرێژییەک لەلایەن یەکێک لە شۆفێرە پاسەکان بە داوای لێبوردنەوە ماڵم بەڵام ئەم نمونەی مامۆستایەک بوو لەنێو سیمینارەکەیا باسی کرد وتی وای لێهاتبوو لایەنی دەروونیەکە دەستدرێژی ڕوویابوو نەک لایەنی جەستەیەکە وای لێهاتبوو ئەم خوێندکارە خوێندکارێکی زیرەک بوو دوور کەوتبوو بەڵام نەیتوانی بۆ دایک و باوکەکە باس کا بەڵام ئێمە توێژەری دەروونیمان هەیە لەنێو خوێندنگاکانە ئایا کاری ئەم توێژەرە دەروونیانە چییە؟ ئەم توێژەرێک دانراوە لە هەر خوێندنگەیەک ئێمە کە بچین توێژەرێک دانراوە ئەم توێژەرە کە بە لایەنی یاساییەوە پەیوەندی هەبوو ئێمە هاتووین فرە جەمسەریمان کردووە توێژەر مامۆستا ئەمانە شوێنێک نییە کۆیان کاتەوە دکتۆر ئەمانە شوێنێک نییە کۆیان کاتەوە کاتێک ڕاپۆرتێک هەبوو بیدەن بەسەرەوە نەک بیرێ بە پۆلیس لەوێ پۆلیس ڕاستەوخۆ تەداخول ناکا خزمەتگوزاری کۆمەڵایەتیەکە تەداخول ئەکات ئینجا پۆلیس ئێمە پۆلیس ڕاستەوخۆ یاتە ناویەوە پۆلیس ئەبێت بە ئاشتەواییەک بێ بزانێ سوڵحەکە چی و دواتر بیاننێتە دادگاوە ئێمە پێویستەکە شوێنێکە بە تەداخول کە وەم خانمە گەر شوێنێکە بۆ ئەم هەرزەکارە شوێنێکە بووە بۆ متمانەی بە توێژەری دەروونیەکە هەبێ بەداخەوە من باوک و دایکی خۆم مامۆستان باسەکەن توێژەری دەروونی زۆر کات هەموو کێشەی خوێندکارەکان باسەکات بۆ مامۆستاکان مامۆستاکانی جاری وایە بە نمونە یڵێن لە نێو وانەکان ئەڵێن خوێندکار هەبوو وای لێ هاتووە کەوا لێرەدا وەکو بەڕێز ئاماژە پێدا ئەبێت ساکرێتێک هەبێ شتێک هەبێ نهێنیەکان پارێزراو بێ ئێمە کار ناکەین نهێنی بپارێزین کەواتە یەکێ لەو شتانەی کە وا کە خانم هەرزەکار چ پیاوانیش پێویستیان بەوەیە شوێنێ چونکە هەر خانمان نییە دەستدرێژی بکەێت سەر مافەکە پیاویش دەستدرێژیەکە شوێنێک نییە مافەکەی خۆی باسکە کێشەکەی خۆی باسکە بڵێ من یەم کێشەکەم باسەکەم کەواتە ئێمە بێ کارکەین شوێنێک هەبێ بۆی بگەڕێنەوە شوێنێک هەبێ مافەکەی خۆمی لێ داوا بکەم بتوانێ خێزانەکەم هەڵنەوەشێنێتەوە بێ چارەسەری خێزانەکەم بکا بەڵام ئێمە بەداخەوە بۆ بە فرە جەمسەری ئێمە نابێ کارکەین بۆ فرە جەمسەری ئێمە بێ کارکەین بڵێین شوێنێک هەبێ با من نمونەیەک باسکەم ئایا لە کوردستان گرنگی بە ماما نەدرێت؟ نا ئێمە بووین بە ڕووکەشەکە گرنگی پێدرێت ماما لەوێ کە کاتێ خانمێ دووگیان ئەبێت ئەچێ سەردانی ئەکات هەرچەند ئەمە لە بابەتی ڕەنگە پێتان وابێ لە بابەتی یاسایی دوورە بەڵام ئەم مامانانە دانیشتوون لە خزمەت لە نێو نەخۆشخانەکانا کاتێ خانمێک دووگیان ئەبێ سەردان ئەکات ئەم خانمە لە نێو جەلسەوی کە دووگیانەکەیدا دوای ئەو جەلسەیەکی هەیە وە ئەڵێ وەرە سەردانم بکە ئەگەر تۆ لە ژیانی منداڵیدا چونکە زۆر کەس هەیە لە دەرەوە ئەژی منداڵی ئەوێ نییە ڕووبەڕووی توندوتیژی بۆتەوە پێڵێ تۆ توندوتیژی ڕووبەڕوو بۆتەوە لیبیادا بۆم پرسیاری لێکە ئەم کەسە ئاگاداری ئەوە نییە بۆ پرسیاری لێکە ڕەنگە وەڵام باتەوە بڵێ بەڵێ باشتر وەڵام باتەوە بڵێ بەڵێ نیشارێتەوە لێو یاد چارەسەری دەروونیەکە بەرزێکاتەوە بۆ لایەنی پەیوەندیدار لە فایل یا ئەینوسێ ئەم کەسە ڕووبەڕووی ئەوە بۆتەوە لە منداڵیە توندوتیژی دەروونی ڕوویاوە لە ژیانیا توندوتیژی جەستەی بۆی دووبارەی نەکاتەوە بەرامبەر منداڵەکەی بۆی لایەنی چونکە لایەنی دەروونی ئەم کەسە ئێمە ئاگادار نین کاتێ گەورە بێ ئەمە لەگەڵیا ئەڕوات کەواتە بێ یاساکان ڕێکخراوەکان کارکەن بۆ ئەمە ئێمە تەنها کار نەکەین بڵین بە خۆشبەختانە زۆر یاسای باشان لە کوردستان بە بەراوە دەگە لەگەڵ عێراقیشا بێنی مافی خانمان زۆر ئێمەش ئەوە زۆر زۆر ینی بە گرنگیەوە سێرەکەین لەسەر هەموو ئەو بار و دۆخەی سیاسیەی کە باڵی کێشاوە بەسەرمانە لەسەر هەموو بار و دۆخە ئابووری کە باڵی کێشاوە بەسەرمانە لەسەر ئەوەی کە ئەمساڵ بۆ نموونە لایەنی دەروونی خەڵک لەوانەیە نائارام بێت لەبەرەوەی کێشەی وڵاتانی دراوسێمان هەیە، بەڵام لەسەروو هەموو ئەمانەشەوە ئەبینین کە هەرێمی کوردستان سەقامگیرییەکی باشی ئاسایشی هەیە بۆ مرۆڤایەتی، بەڵام ئەمەی کە بەڕێزت باسەکەی ئێمە کۆمەڵێک خاڵە کە دەستی بۆ بەین بەرەو باشتر بچێ، ئەگینا من بەڕاستی ئەوەنەی کە ئێستا دڵخۆشم کە ئەچمە ترافیک لایتێک مناڵ نابینم. ئەمە بۆ بۆ جێگەی شانازیە کە ڕێکخراوێکمان هەیە پێڵێ مناڵپارێز بەردەوام هەتا نیوەی شەو بە دوای مناڵا گەڕێ بۆی بەڵێ کە ئەکید. بەرەو ئاقارێکی خراپ نەڕوات جا چ کچ بێت چ کوڕ بێت ئەمە بەڵێ. بابەتێکی گرنگە نەک هەر بۆ مناڵی کورد بۆ ئەو مناڵانەی کە هەر ڕاستە مرۆڤ بێ ئەو یارمەتیە ئیتر بەڵێ چ زمانێکە خۆشبەختانە بە ئەمانە ڕوویداوە. ڕێکخراوی ژنانمان هەیە کۆمەڵە ڕێکخراوی کەمان هەیە کە بەڵێ. ئەتوانن هاوکاری کەن بەڵام ئەوەی کە گرنگە ئێمە بتوانین دەستی بخەینە سەر چۆن بتوانین ئەمانە پەرەی زیاتر پێ بەین ئەمە چۆن وەکو بتوانین باست زیاتر بۆ نمونە کاری بکەین ڕێکخراوی چونکە منداڵپارێز ئەمە سێ بابەتی گرنگە چەند ئەڵێین ئەکید بەڕێزت پارێزەری بەڵێ. چۆن بەڕێزێک دکتۆرێکی ناو نەخۆشخانەیە چۆن بەڕێز کە نەشتەرگەری بۆ ئەکا بەڵێ. چۆن مامۆستایەک کە تۆ پەروەردە ئەکا ئەمانە بەڵێ. بێ نهێنی پارێزی تۆ بن بەڵێ. چونکە کە ئەمە و توانی بە شێوازێکی باش بەرەو ئاڕاستەیەکی باش بەری ئەتوانی کۆمەڵگایەکی بەڵێ تەندروستت هەبێ. وەکو ئاماژەو پێدا منداڵپارێزی کوردستان بەڵێ. ئەگەر یاساکان توند کاتەوە بڵێ یانی ئەزانم کەمێک قورسە بۆ خێزانەکان ئێمە ناتوانین ڕاستەوخۆ دەست کەین بە بڕیارێکی قورس بەڵام ئەبێ هێواش هێواش دەست پێکەین هەر لە منداڵپارێزە بەشێک هەبێ بە ڕاست بێ ئەوەی هیچ سەر بە هیچ لایەنێک بێت چونکە ئێمە ڕێکخراوەکانی ژنانیش زیاتر بۆ نمونە هاوکاری و خانمانە ئەکرێت کە باری دارایی باش نییە لێ کۆڵم بزانین باری دارایی باشە یاخود نا یعنی ئەمانە خۆی لە خۆیدا کێشەیە پێویستە کا بۆ نمونە هەر ئەوە لەلایەن خۆیانەوە خۆیان بڕیاردەن بەڵام من بە نمونە ئەیڵم تۆ کە منداڵپارێزی کوردستان وەکو باست کرد ئێستا مناڵەکانی کە لەنێو ترافیکەکانە کەم بۆتەوە خۆشبەختانە وەک نمونەیەک ژنان چەند بەڵێ هاوکاریەکانی زۆر کە یاساکەی توند کردەوە وتی با کاتێک منداڵێ لە نێو خوێندنگا شین بوونەوەیەک ئەبینرێت لایەنێکی دەروونی ئەبرێ ئاگاداری ئێمە بکرێتەوە وەمیش تەداخول کا بانی دایک و باوکەکە بکا بزانێ کێشەکە چیە لێرەدا خۆی لە خۆیدا کێشەکە چارەسەر ئەبێ ئەگەر ئێمە خۆشبەختانە دادوەرە بەڕێزەکانی هەرێمی کوردستان هەوڵێن چونکە ئێمە دینی ئیسلام خۆش دینێکە کە هەوڵیات سۆز و محبەتێکی جیاوازێ دادوەرە بەڕێزەکانیش هەوڵیان یاوە خێزانەکان پەروەردە پەرتەوازە نەبن و کەیسەکان دواخە بەڵام ئەو بەتەنیا ناتوانێ ئەمە وتم ڕەگ و ڕیشەی ئەم کێشەیە چارەسەر ناکا کەواتە ئەمە بێ پێش وەختە چارەسەر دانێین با لایەنەکانی منداڵپارە چۆن شوێنێک هەیە بە ناوی منداڵپارێزی کوردستان با شوێنێک هەبێ لە ناو منداڵپارێزی کوردستان کاتێ ئەم دایک و باوکە کێشە هەیە دایکەکە ئەڕواتە شەڵتەرێکەوە با ئەم منداڵە پۆلیس نەبینێ با ئەم منداڵە لایەنی دەروونیەکەی تێک نەشکێ نەڕمێ کەواتە لێیەوە دەست پێکە ئەو شوێنانەی کە دەسەڵات لە لای خۆیانەوەیە کە چۆن بڕیاریان یاوە منداڵەکان نەمێنن لەویایە منداڵ مافی ئەوەیە سەربەخۆ بێ کەواتە بێ لێیەوە دەست پێ بکرێ لە شارەوانیەکان چۆن گرنگی رێ بووی کە ژینگەیەکی پاکمان هەبێ ئەبێ گرنگی بەوەش بین ژینگەی مرۆڤەکان ژینگەیەک بێ ژینگەیەکی تەندروست بێ لە منداڵی مافی یاسایی خۆی من خۆم لە منداڵەکەی خۆمەوە ئەڵێم من لە مناڵەوە پێی ئەڵێم وەکو پێم وتی سیستەمی مۆنتیسۆری خۆشبەختانە ئەبینم شوێنێک هەیە گرنگی بەوە ئەیا بژ بەڵام ئەویش کەرتێکی تایبەتە ڕەنگێ بژێوی دارای زۆر کەسی ئەوە نەبێ بڕوا منداڵەکەی بەرێتەوێ من لە منداڵی بە منداڵەکەم بڵێم وەکو پێم وتی گرنگی سیستەمی پاراستنی خێزان، ئەو خێزانەت کە فێر کرد تەندروست بێت، ئەو خێزانەت کە فێر کرد مافی چییە، بۆ نموونە بە منداڵەکەم ئەڵێم بە نموونەیەک ئەڵێم فڵان چوو دەبەیەک ئاوی هێنا، فڵانی کەش چوو دەبەی ئاوی هێنا، ئەو پارەکەی یا ئەو پارەکەی نەیا، ئەمە هەڵەیە لێرە دایانە، لێرەوە فێرم کرد کامە هەڵەیە و کامە دروستە، کامە مافی تۆیە و کامە مافی تۆ نییە. کە فێرم کرد لە ترافیک لایتێکەوە بوەستە، کە سەوز بوو چۆن ئەپەڕیتەوە چۆن ناپەڕیتەوە، ئەمە مافێکی سەرەتاییە فێرت کرد. مناڵم وەرە ما یاسا قورسەکانی فێرکە. کەواتە ئەمە کەسێکی تەندروست یات. کاتێ لە نێو خێزانەکەیا بینی چوویە ژیانی هاوسەرگیرییەوە، بینی یەکێ لە لایەنەکان مافەکەی ئەخوات، یا ڕاستەوخۆ دوانێت مافی خۆی داوا کا بڵێ من مافم خوراوە لێرە بەڵام نەک ئەوەی ڕاستەوخۆ پەنا بەرێتە دادگا بەڕای من دادگا شوێنێک نییە ڕاستەوخۆ پەنای بەرێتە بەر شوێنێک کە کاروباری کۆمەڵاتی تێدا بێت کە خێزانەکان دانیشتن بە گفتوگۆ بزانن لە کوێوە ڕێکی و ڕیشەی چارەسەر بەڕای من لە بەرنامەیەکا لە سمینارێکا لە یەک دانەیە ئەمە نابێتە هۆی کە هۆشیاری بڵاو بکەینەوە من خۆشبەختان لە نێو سیمینارۆی کە بینیم هەموو چینەکانی تیا بوو چ تەمەن بە تەمەن چ ئەوەی کە گەنجێ بوو بەڵام زۆرینەیان باسی ئەوانە کرد کە پێویست ئەکا ڕێکخراوەکان کار بکەن لەو کاتەی کە خانمێک ئاگەی لەوە نیە خەریکی کارکردنەکەیەتی پیاوێک لە کاتی جوتیاریەکەی خۆیایەتی لەویا بڕۆ مافەکەی پێ بڵێن لەویا بڵێن ئێمە خزمەتگوزاریەک هەیە وەرە پەنا بێنە بەر ئێمە ئێمە تەنها لەسەر شاشە نابێ قسەکەین ئێمە تەنها نابێ لە سۆشیال میدیا دانیشین بڵێین وەرە مافی تۆ ئەمەیە بەداخەوە ینی بۆتە هۆی کە تەنها بین بڵێن وەرە مافەکە داوا بکە هەڕەشەیەکە لێکرا لە ناو ماڵەکەتە وەرە داوای کە ئەی تۆ بڕۆ بزانە ڕەگ و ڕیشەی ئەمە هەڕەشەیە ڕاستە چییە؟ کەواتە لە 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 گفتوگۆکردن و قسەکردنی زۆرەوە بی بیکەین بە پراکتیکی بتوانین ئەمە بە شێوازێکیش باش گشتگیری کەین هەمووی پەیوەندی بەیەکەوە هەیە بە لایەنێک ناڕۆ بەڕێوە ئێمە دەستخۆشی لە تۆ زۆر زۆر سپاس بۆ تۆ دەست خۆش بێت کە سمینارێکی لەم شێوازەت ئەنجام ماوە هیوادارین کە feedback ی باشی هەبوو بێت و بتوانین ئاستێکی باش لە نێوان خێزانەکان و تاکەکانە دروست کەین. ئەوەی تر بۆ ئێوە بەجێیەڵم هیوادارم ئێوە ئێوەمانان ئەوە بە ئێوە ئەکرێت و ئێوەی دەزگای میدیاکان کاری باشتان پێ ئەکرێت و توانیشتانە پێشووتر هەڕەشەی سۆشیال میدیایی زۆر هەبوو خۆشبەختانە بۆ ئێوەی دەزگای میدیا میدیایەکان توانیتانە ئەمە کەم کەنەوە بەڵام ئەوەی کە ئێستا بێ دەستی پێ بکەین پاراستنی خێزانەکانە زۆر زۆر سپاستان ئەکەم. سپاس بۆ تۆ دەستت خۆش بێت سپاس بۆ ئامادەبوونت دەست خۆش.